کاکە ماڵی دراوسێمان بۆ جەژنە مبارەکە. بسم الله، یا الله. کاکەوان گیان، سلام علیکم. وعلیکم السلام، جێتان پیرۆز بێ لە جەژن و خۆشی. خوای گەورە مبارەکە. لێوە ئینشەڵڵا. خۆی گەرمان زانێ. گەردان خۆش بێ، گەرمان زانێ. سلام علیکم. وعلیکم السلام، جێتان پیرۆز بێ. خوای گەورە مبارەکە. سلام. بیاخوا. جێلی پیرۆز بێ. پیرۆز بێ. هێشتا جەژن پیرۆز بێ. سلامەری. مەخۆرە یاخوا مبارەک بێ ئینشاءالله. پێمنێ. ببین عەرەبی. جەژن مبارەک بێ ئینشەڵڵا. قوربان. بەخێر بێن سەر چاو، جێژنی ویلایەتدا پیرۆز بێ. هەر لە جێژنە خۆشییا بن. جێژنی ئێوەش پیرۆز بێ، هەر لە جێژنی گەردان نازاکەن خوا. خۆشییا بن. عەزیەتمان ئێوەش نازاکەن. بێ ئازاد و گەردنتان خۆش و ئازاد بێ یا ڕەب. هەر لە کاک ماچوو ماڵی کاک خالید. دەفەرم باشتر. فەرموو. فەرموو. فەرموو، فەرموو. جێژنی خۆش پیرۆز بێ. کاکە ئێمە هاتن ئێوە دەست. وەڵی عەرەبی ماڵی کاک خالید پێی دادەگەیان. باشە ساقم جەژن مبارەک بێ عەرەبی. خلي مالهم فين السلام عليكم. جەژنەکەتان پیرۆز يا مبارك قرمان نازك جێژنی پیرۆز بێ کاک خالید. پیرۆز بێ خوا کاک خالید. جێژنی پیرۆز بێ کاک خالید. هەر لە جەژنە خۆشییا بن ئینشەڵڵا. کاکە گیان، سلام علیکم. هەر لە جێژنە خۆشییا بن ئینشەڵڵا. کاکی گیان، جەژنی تۆی پیرۆز بێت و هەموو ساڵێ بەخۆشی. بۆ یادگاریش ئەمێنێت. وەڵا شتێکی جوانە، خوا جزای بەخێر بەدە کاکە بەڕاستی. كاك ابراهيم يلا كاكا فرمون فينا في شو يعني وين يلا جنات كلامك يلا ما سمعت شيء يا كاكا السلام عليكم. کاکە گیان، خوا مبارەکە ئینشەڵڵا، خوا مبارەکە ئینشەڵڵا، خوا مبارەکە. بەخێر بێ ناخۆشە. خوا مبارەکە ئینشەڵڵا. بەخێر بێ سەرچاو. بەخێر بێ گیان. بەخێر بێ. براژی گیان فەرموون. ئاگەی من هینی نەبوو، بازاڕی نەبوو. خۆشی گیانتان بێ. خۆشی دانێ هەڵگرن. کامێرەمان ناخۆیتەوە. دەست خۆشیان نەوەڵا، ئێمە هەر بە خوراوی. مەلە باوکتان فەرموون. خورمایەکی چاکە. گەورەیە. خوان بارێکە لە هەموو لایەک.